شاری سلێمانییە کەوا شوێنەکە لە هەموو لایەنەکان و نزیکە لە هەر چوار ئاراستەکەەوە با بڵین لە شەقامی پیرەمێردەوە لە شەقامی وەرزیەوە لە مەولەویەوە لە شەقامی کاوەوە خەڵک دێت بۆ ئێرە واتە ئێرە باشترین شوێنە بۆ ئەمان کە تیایە کۆ ببنەوە و بە درێژایی مێژووی سلێمانی زۆربەی خۆپشاندانەکان لێرەوە بووە واتە هەموو خۆپشاندانانی خۆپشاندانی با بڵین دژی دەسەڵاتەکان بووە خۆپشاندان بۆ داواکاری مافی خەڵک بووە خۆپشاندان بۆ یان گرتبوونەوە بۆ داوای مافەکان بۆ چم وچە بێ هەرچیەک بێت بڵێ بڵێ هەم داواکارەکەیان ئەوەیە کە دەڵێن ئێمە دیار نییە تاوەکو کەی دەمێننەوە وا کات دیاری نەکراوە چکە مۆڵە دوەڕنەگیراوە بەڵام پێشتر هەموو لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتەکانەوە هەموو چین توێژەکان ئاگاداکراونەتەوە کە ڕۆژی دووشەمە گرتبوونەوەیکی جەماوەری ئەنجامدرێت هەموو سینە توێژەکان لێرەن بەبێ جیاوازی بۆ منە هاوڵ ئەنیشتیمانی تایە کاسبکاری تایە لە توێژی مامۆستایانە فەرمانبەرانە هەموو ئەوانەی کەەوە باری با بڵین گرفتیان لەگەڵ دواکەوتنی موچە هەیە گرفتیان لەگەڵ پاشەکەوتی موچایە کە ئەوان نیگەرانن لەوەی تاوەکو ئێستا موچەی مانگی نوۆیان پێنەدراوە کە لە کاتێکە ئێمە لە مانگی دوانزە داین بۆیە خەڵک لێرە گرتبووەتەوە بەڵام ئەمەەوە بڵم بەچەند لەسەر چەند ستەیجێکی جیاواز بە جیاجیا مەسەلەن گروپی نەوەی نوێ لێرە کۆبووتەوە لەولا ژمارێکی تر لە چالاکەوانی مەدەنی لێ کۆبوونەتەوە ژمارێکی بەرچاو لە هاونشتیمانە لێرە جووە دەگرن لێرە کۆبوونەتەوە دانەوێ ئاگاداری داواکانی خۆپشاندەران بن داواکانی خۆپشاندەران و گوتم خۆی لە چوارچێوەی باشکردنی باری گوزارانی هاونشتیمانانە ئەبینێتەوە خۆی لەوا بینێتەوە کەەوە چیتر موچایان دوانەکەوێ چیتر سیستەمی پاشەکەوتی موچا درێژێنێ بێ وا ڕەخنەی توندی ئەمان با بڵین ڕوبەڕووبنەوەی توندی ئەمان دژی ئەو ژمارە کەسەیە کە ئەو کۆمەڵە خەڵکێکەوە موچەی بندیوار وەردەگرن وا تا بشک لە دروشبەکان ئەوەیە بەڵێ بۆ لابردنی موچەی بندیوار نابوو بەردەوامیدان با موچەی بندیواران تاوەکو بەلابردنی ئەو موچە زیادەکانیان ئەوانەی کە دوو موچان هەیە موچەی ئێمان باشتر بکرێ و ئەو گرفتە کۆتایی پێ بێ چل ساڵە خزمەتم هەیە ڕوح بە موچەیەک وەرەگرم هیواشە نازانم کۆتر باز بووە هەشتسەد هەزار وەرەگرێ نازانم بە چەپڵە ئەم پارەی وەرگرتۆیان بەچی بمێنینەوە لێرە کۆنتترۆل تاویان بمێنینەوە
بگرنی ناو بری
بابا يا